ئێوارتان باش هاڤدارام و لە دیبلۆماتیکەوە سەردێرتان پێشکەش دەکەم. شانەزی برای محمد دەست بەسەر دڵی یەکێتی دادەگرێت. ئاواتی شێخ جەناب پەناه بۆ سوپای عێراق دەبات. عەبدولستار مەجید دەڵێ کۆتاکان بەشی کورسیەك دەنگیان نەهێناوە و 11 کورسیان پێدراوە. ئەو هەواڵەی هەمووان چاوەڕوانی بوون دوجار شێرپەنجا چارەسەر کرا. سەردێر بە سپۆنسەری کۆمپانیای ڕۆژی نوێ. شانەز ئیبراهیم ئەحمەد دەست بەسەر دڵی یەکێتی دادەگرێت و دەبێتە سەرپەرشتیاری پێنج مەڵبەندی سەرەکی یەکێتی. بەپێی بڕیارێکی کارگێڕی مەکتەبی سیاسی، شانەز ئیبراهیم ئەحمەد کرایە سەرپەرشتیاری مەڵبەندەکانی سلێمانی و هەڵەبجا، کە مەڵبەندەکانی چەمچەمەڵ و گەرمیان و ڕاپەڕین و شارەزوور و سلێمانی دەگرێتەوە. ئەو بڕیارە کە ئیمزای بڕیاردەری مەکتەبی سیاسی یەکێتی ڕەفعەت عەبدوڵڵای لەسەرە. شانەز ئیبراهیم ئەحمەد دەکاتە کەسی یەکەمی بڕیاردەر لەو ناوچانەی بە دڵی یەکێتی ناسراون و زیاترین جەماوەری یەکێتی تێدایە. وەزیری دارایی هەرێم بۆ ڕێگریکردن لە قاچاقچێتی پەناه بۆ سوپای عێراق دەبات. ئەمەش دوای ئەوەی هێزا هاوبەشەکەی وەزارەتی ناوخۆ و پێشمەرگا شکستی هێنا. ئاوات شێخ جەناب لەگەڵ لیوا ڕوکن حماد فازڵ هادی دزەیی فەرماندەی پاسەوانی سنووری ناوچەی یەکی وەزارەتی ناوخۆی عێراق کۆبووە. لەم دیدارەدا وەزیری دارایی هەرێم باسی لە دیاردەی قاچاقچێتی و یاساشکێنی لە سنوورەکان کردووە و وتوێتی دەبێت بە هەموو لایەکەوە هەوڵی بنەپڕکردنی یاساشکێنی بدرێت. ئەمەش دوای ئەوەی بڕیاری حکومەتی هەرێمی کوردستان بۆ دروستکردنی هێزێکی هاوبەش لە وەزارەتی ناوخۆ و پێشمەرگا بەمبەستی ڕێگریکردن لە قاچاقچێتی لە دەروازە سنووریەکان شکستی هێنا. ئاوات شێخ جەناب وەزیری دارایی دەیەوێت لە ڕێگەی سوپای عێراقەوە کۆنترۆڵی قاچاقچێتی بکات. ئەمەش دوای ئەوە دێت پێشتر هەرێم بڕیاری دابوو لە ڕێگەی وەزارەتی ناوخۆ و پێشمەرگەوە کۆتایی بە قاچاقچێتی بێت، بەڵام تا ئێستا قاچاقچێتی لە دەروازە سنووریەکان بەردەوامە. عەبدولستار مەجید سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ ڕایگەیاند کەمینەکان لە دوایین هەڵبژاردندا نیو کورسیان هێناوە کەچی 11 کورسیان پێدراوە. لە کاتێکدا ئەوان سەربەخۆ نین و بوونەتە داردەست و بەشێک لە ئەجێندا و هەژمونی لایەنێکی دیاریکراو. عەبدولستار مەجید لە پێگەی تایبەتی خۆی لە فەیسبووک نووسیوێتی بەپێی دوایین ئاماری کۆمیسیۆن بە هەر 11 کورسیەکەی کەمینەکان تەنها 8900 دەنگیان هێناوە کە ڕێژەی دەنگ بۆ کورسیەك 16000 بووە. بەم پێش ئەوان تەنها نیو کورسیان هێناوە. لەگەڵ ئەوشدا ڕێزمان گرتوون و ڕازی بووین بە کورسیەکانیان تەنانەت ئەگەر با کۆتاش بێت، بەڵام بۆ مەرجەی سەربەخۆ بن و خاوەن قەراری سیاسی سەربەخۆی خۆیان بن و نەبنە داردەست و ڕەقەم و بەشێک لە ئەجێندا و هەژمونی لایەنێکی دیاریکراوی دەسڵات و بەکاریان بهێنێت. عەبدولستار مەجید کە هاوکات ئەندامی ئەنجومەنی باڵای کۆمەڵی دادگەریە دەڵێت نەکرێت بە هەر 11 کورسیەکە نیوەی ڕێژەی کورسیەك دەنگتان هێنا بێت، بەڵام ببنە سێبەری دەسڵات و ئەم ستەمکاری و قۆرغکاریی هەیە دەسڵات بە پاڵپشتی ژمارەی کورسیەکانی ئەوانەوە دەیکات. توێژەران لە سەنتەری شێرپەنجەی میمۆریاڵ لە نیویۆرک دەڵێن بەکارهێنانی دەرمانێک بە ناوی دۆستارلیماب خانە شێرپەنجەیەکانیان بە تەواوەتی کوشتووە. بە وتەی توێژەران چواردە نەخۆشی شێرپەنجەی ڕیخۆڵا بۆ ماوەی 6 مانگ بە دۆستارلیماب چارەسەر کراون، بەڵام دوای کۆتایی هاتنی ماوەی چارەسەرەکە هیچ نیشانەیەکی شێرپەنجە لە جەستەی ئەو نەخۆشانەدا بەدی نەکراوە و لەو ڕێگەیەوە بە تەواوی شێرپەنجەیان کۆتایی هێنا. پزیشکان دەڵێن هێشتا زووە ئەم چارەسەرە بگۆڕدرێت با چارەسەرەکانی ئێستا بۆ دانیشتوانێکی زۆرتر لە تووشبووانی شێرپەنجەی ڕیخۆڵا. پێویستە لێکۆڵینەوەی زیاتر بکرێت بۆەوەی زیاتر دڵنیا بین لە ئەنجامەکان. تیمی توێژینەوە لە سەنتەری شێرپەنجەی میمۆریاڵ لە نیویۆرک دەستیان کردووە با ناونووسکردنی نەخۆشە نوێیەکان بۆ فراوانکردنی تاقیکردنەوە کلینیکیەکان. سەردێڕم پێشکەشکردن هەر شادمان.